لەمانگەیەکی 2010 هەوڵی چیرۆرکردنە درا. چل جار چوومەتە دادا بە چل تۆمەتی جیاواز و لەبەر خطورەتی منیش منیان نابر بۆ مەحکەمە. مەحکەمەکەیان هێنا بۆ زیندان. وتم ئەو کەسەی کە من تەسلیم بە گۆمی خوێنەکە لە عێراقا بەوە بزانە سەری بەسەر بوو. ئەو خەونە سەوزەی بێ خاتم کەنارە کە پارتی وێچێتی مسرن لەسەرەوەی ئەو دیوەخانەی کوردایەتی کە لە هەولێرە وەڵامە پەرلەمان. تۆ لە ڕۆژنامەی سڤیلا ئەڵێ کۆمەڵە ئیسلامی پاسدارە یەکگرتووش دڵۆپەخوێنێکی بۆ خەباتی کورد نەڕۆشتووە. یەکگرتووهی ئەوە نییە پێشڕەوێتی دیندارانی کورد بکە و شۆڕشێکیان پێ دروست کرد. ئەوەی لە گۆڕان کرا چاوڕێوە لەو ناکرد چونکە گۆڕان شەقوەشێنی هەیە.